لە پێناو کۆکردنەوەی ڕۆحی وەرزشی لە شارەکە لیژنەی تیپە میلیەکانی سەیدسادق خولێکی تۆپی پێی لە ژێر ناوی جامی سەیدسادق بۆ هەر سێ ئاستی تیپە پلە یەک و پلە دوو و پلە سێکانی ناوچەکە کردەوە. یاری کۆتایی جامی سەیدسادقیش لە نێوان هەردوو تیپی زەردەشت و تیپی بتوێن ئەنجامدرا کە تێیدا تیپی زەردەشت توانی ببێتە براوەی جامەکە و ئەنجامی یارەکەش بە سێ گۆڵ بەرامبەر بە گۆڵێک لە سوودی خۆی تەواو کرد و بووە پاڵەوان. لە پاش کۆتاییهاتنی خولەکەش خەڵاتی تایبەتی بە تیپە سەرکەوتووەکان و داوەرەکانی یارەکە درا و یاریزانانیش هیواخوازن خولی لەو جۆرە بەردەوامی هەبێت، ئەمەش لە پێناو گەشەکردنی زیاتری ئاستی یاریزانان لە ناوچەکە. بۆ تیپی بتوێن توانی سەرکەوێت بۆ یاری کۆتایی لەگەڵ زەردەشت کە پاڵەوانی خولی پلەکان یاری کۆتایی خولی جامی جامەکان ئەنجامدا لە یاری کۆتاییش زەردەشت توانی یارەکە بەرێتەوە و بۆ پاڵەوانی جامی سیسادق ئێمە ساڵانە هەوڵەدەین کە بەردەوام خولەکانمان ڕانەگیرین و خولەکانمان بەردەوام بێ بە هاوکاری تەواوی ڕاهێنەر و وەرزشکاران و تەواوی دەستەی کارگێڕی ئەنجومەنەکەمان هەوڵی خولەکان بەردەوام بێت تاوەکو وەرزش لەم شارە هەمیشە بە زیندوویی بمێنێتەوە. ئەمڕۆ لە جامی سیسادق توانیمان سەرکەوتن بەدەست بێنین و جامەکە بەرزکەینەوە، لێرەوە جێگەی خۆیەتی سوپاسی لیژنەی تیمە میللەکانی سیسادق و لیژنەی ناوبژیوانان بکەین کە ئەرکێکی باشیان نوان ئەمساڵ توانیان خولەکە بە شێوەیەکی سەرکەوتوو بەڕێ بکەن، سوپاس بۆ خوا ئێمە توانیمان ببینە پاڵەوانی پلەکانی سیسادق و دووبارە توانیمان ببین بە جامی سەیسادقیش بەدەست بێنین ئەوە جێگەی دڵخۆشیە بۆ ئێمە هەرچەندە ئێمە ئەمڕۆ بە تامەزرۆی نازناوەکە یعنی بۆ هاتوین ئێمە بتوانین نازناوەکە بەدەست بێنین سواز بۆ خۆش بەدەستمان هێنا. بۆ تیپی بتوێن توانی سەرکەوێت بۆ یاری کۆتایی لەگەڵ زەردەشت کە پاڵەوانی خولی پلەکان یاری کۆتایی خولی جامی جامەکان ئەنجامدا لە یاری کۆتاییش زەردەشت توانی یارەکە بەرێتەوە و بۆ پاڵەوانی جامی سیسادق ئێمە ساڵانە هەوڵەدەین کە بەردەوام خولەکانمان ڕانەگیرین و خولەکانمان بەردەوام بێ بە هاوکاری تەواوی ڕاهێنەر و وەرزشکاران و تەواوی دەستەی کارگێڕی ئەنجومەنەکەمان هەوڵی خولەکان بەردەوام بێت تاوەکو وەرزش لەم شارە هەمیشە بە زیندوویی بمێنێتەوە. ئەمڕۆ لە جامی سیسادق توانیمان سەرکەوتن بەدەست بێنین و جامەکە بەرزکەینەوە، لێرەوە جێگەی خۆیەتی سوپاسی لیژنەی تیمە میللەکانی سیسادق.